یانی ساڵ بە ساڵ ئەم کلۆیە بەرەو زیاترە، ئەگەر بێت و ڕێ لێ نەگیرێتن مەترسیەکی گەورە لەسەر کەرتی کشتوکاڵ لە سنووری سیدەکان دروست دەکەتن. چەند ساڵێکە شەپۆلی کولە لە سنووری سیدەکان ڕوو لە سنوورەکەمانە کەتن، بە زۆری لە گوندەکانی وەکو کەژەک و تاوکان و تا ئەچێ بێ قەپوشک و زین و هەتا بن پەرێزەی ئەوە زەرەرێکی زۆری هەیە لۆ کەرتی کشتوکاڵ و بە زۆری بەروبوومی هاوینە وەکو تەماتە و خیار ئەوە جوتیارەکان نەتوانن ئەو بەروبوومەی دابچینن لەبە کولەی زەرەری لێ ئەدە ئەخۆتن. شتلە تەماتە بە زۆری هەندێک جوتیارە چن لە سۆران لە مەشتەلەکان بەکرێ ئەگرن لەبەر ترسی کولەی لەوێ ئەچینن. ئەمساڵ لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بە سەرپەرشتی ئیدارەی سەربەخۆی سۆران هەندێک دەرمانی قرکەری کولەی لۆ دابین کردینە، ئێمەش خەریکی دابەشکردین بەسەر جوتیارەکاندا تاکو ئێستا ئەوە دابەشەکەین بۆ لەناوبردنی ئەو کولەیە. ئەم کلۆیە ڕەنگی قاوەی ڕەشە و قاوەیی تۆخە و ئەگەر بێت و پێشی گەرا دانانەوەی ئەو کلۆیە لە ناو بدرێتن ئەوە زیاد ناکەتن بەڵام ئەگەر گەرای داناوەوە لۆ سالەکی دی عەینەن ئەو گەرایە ئەژیتۆوە زیاتر کلۆیەکە زیاترە بی و زیان بە کشتوکاڵ و بەروبوومی کشتوکاڵەکان ئەگەینیتن. لە سنووری قەزای سیدەکان نزیکەی 1000 جوتیاری لێیە خەریکی داچاندنی کشتوکاڵن وەکو بەروبوومی زستانە و هاوینە، 29,000 دۆنمیشی ئەوەی زەوی بەراو هەیە.